خۆپاراستن باشتر لە چارەسەرکردن. ئەم دروشمە بۆ ئەوەیە هاوڵاتیان زیاتر پارێزرابوون لە پێناو ئەوەی هاوڵاتیان هێرێم لە ڤایرۆس و نەخۆشی بەدوور بن، بەتایبەت لە ڤایرۆسی کۆڤید 19 کۆرۆنا. جێبەجێکردنی ڕێنماییەکانی تەندروستی وەک جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سێمانی جەختی لەسەر دەکاتەوە بۆ ئەوەیە هاوڵاتیان سەلامەت بن لە نەخۆشیەکانی ئەو ڤایرۆسە و بەدوور بن. پابند بین بە ڕێنمایە تەندروستیەکان هاوڵاتیانە بێ وریاتر و شیارتر لەوەی کە ئێمەش ئێڵێن ئەوان ئێمە چەند داوا ئەەکەین ئەوان زیاتر خۆیان بپارێزن لە لەم پەتایە. لەبەرەوە ئێمە بە کاتێکی زۆر هەستیاراتی ئەپەڕین لێشاوی ئەو خەڵکانەی کە لە وڵاتی ئێرانەوە گەڕانەوەتەوە بەرەو کزی ئەڕوا. لەبەرەوە ئێمە لە پەیامەکەی بەڕێز بەڕێوەبەری گشتیش لە چەند ڕۆژی پێشوە تاکیدی لە هەفتەی هەستیار کردەوە کە ئەم هەفتەیە بۆ ئێمە هەفتەیەکی زۆر هەستیارەوە. زۆر زۆر بە تاکیدەوە دیسانەوە دووبارە یەکەینەوە کە پێویستە هاوڵاتیان خۆیان بپارێزن. ئێمە خۆپاراستنمان پێ باشترە لە چارەسەر. لەبەرەوە ئێمە ئەمانەوێت جارێ لە مەتەرێزی خۆپارێزیە بمێنینەوە. پزیشکێک ئەوە دەخاتە ڕوو تەنها بە جێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکان بەدوور دەبێت لە مەترسیەکانی ڤایرۆسەکە و ڕێنمایی پێویست بۆ هاوڵاتیان ئەوەیە ترس و دڵڕاوکێ دروست نەکەن. بەچاوکردنی ڕێنماییەکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیە، ئەو ڕێنماییەکان لە سایتی بەڕێوەبەرایەتی گشتی بەردەوام بۆ خەڵک ئەنووسرێ پێویستە چی بکەن لە شوێنی خەڵە باڵغا نەبن. لە دەستشتن زۆر زۆر گرنگە لە ئێستاە و بەتایبێت مەسە ئێستا دەوامی مەکتتەب و ئەمانە هەمووی وەستێنراوە. ئەمە ئەوە ناکەکە ئیتر کە وەستێنرا من مناڵەکەم بەرم لە شوێنێکی قەڵە باڵغاوە ببم بۆ ناو مۆڵەکان و لە شوێنێکا کە خەڵکێکی زۆر زۆری لێبێ. لە ڕاستیە پێویستە ئەو ڕێنمانێکی ئێمە ئەین بە هاوڵاتیان بە هەموو خاڵەکانی ڕێنمایەکان جێبەجێ بکرێ ئەوی زۆر زۆر گرنگە خەڵک نەترسێ لە ئێستاە پێویست بۆ ترس و دڵڕاوکێ ناکات. ڤایرۆسێکی بچووک هەموو جیانی بەخۆی سەرقاڵ کردووە. هەموو جیانش دەتوانن بە خۆپارێزی خوێن لە بەربڵاوبوونەوەی نەخۆشەکە بپارێزن. ئەحمەد ئیسماعیل گەلی، کوردستان، سلێمانی.